ئەمە کوڕەخرای ڕۆژاکەم چالاکەمان ڕێخستووە کە تێدا وێنەی کۆمەڵێک ژنی کوژراو یان ئەوانەی کە خۆیان کوشتووە دامان ناوە و هەمویان چیرۆکی زۆر تراژیدیان لە پشتەوە ئەمانەوەی خەڵک هۆشیار بکەنەوە ئەمڕۆ کۆمەڵێک بەرنامەکانمان کۆمەڵێک شەعر و لێدوان و چالاکی و شانۆی تایە ئەمە بۆ هۆشیارکردنەوەی خەڵکە لەبەرەوەی ئەو کەسانی کە هێنە ئێرە سێر ئەکەن متابعەکەن مناقەشە ئەکەن و حەزیان بۆ فێربوون هەیە ژنی بەهێز و هۆشیار لە پێناو ئازادیدا تێدەکۆشێت هەموو دەزانین کە زەهنیەتی توندوتیژی بەرامبەر ژنان توندوتیژیە بۆ سەر تەواوی کۆمەلگا چونکە ژن چینی هەرە گرنگ و بە کاریگەری ناو کۆمەلگە و ژیانە هەتا ئێستا پرسی ژن دەستنیشان نەکراوە لەلایەن سیستم و لایەنە پەیوەندیدارەکانی بوارەکەوە بۆ ئەوەی ڕەوایی بدەن بە توندوتیژیەکانی سەر ژنان هەمیشە وتراوە و دەڵێن لە بایۆلۆژی پیاودا توندوتیژی هەیە و سروشتیە ئەبێت ژن نەرم بێت و خۆڕاگر بێت و هەموو نەهامەتیەکان قبول بکات لێدان و کوشتنیش چونکە ناموسە و لە ژێر ناوی ناموس و مڵکداریدا ژنان ستەمیان لێ دەکرێت و دەکوژرێن و وەکو کاڵا و مڵک تەماشا دەکرێن نکۆڵی لە هێزی ژن دەکرێت و سەرڕای ئەو ڕۆڵ و مێژووە نووسراوی ژن کە هەی بووە بە درێژایی مێژوو پرسی ژن بە سەرەکی و گرنگ نابینرێت ئەو توندوتیژیە دروستکراوی زەهنیەتێکی ڕەگەزگەراییە و خۆسەپێنە و نکۆڵی کارە لە کاتێکدا لە کۆمەلگەی سروشتیدا ژن کۆمەلگەی بەڕێوە بردووە و پێکەوە ژیان هەبووە لە دوای دروستبوونی ئەو زەهنیەتەوە هەتا ئەمڕۆ ژن دەچەوسێنرێتەوە لە هەر بارودۆخێکدا ژن قوربانی سەرەکیە لە جەنگ و لە داگیرکاریەکاندا کە لە جیهان و لە کوردستان بە تایبەتی ڕوویان داوە نمونەش دەستە خوشکی میراباڵن کە بە توندترین شێوە کۆمەڵکوژی کران پاش ئەوەی کە دەستدرێژی کرایە سەریان کە مێژووی 25 نۆڤەمبەر دەگەڕێتەوە بۆ تیرۆرکردنی ئەو خوشکانە من ئازادیم بیری تاریکی و خورافی و تۆ زەعیفەی هەڵدەوەشێنم من پرشکی ئاگرێکی بێکۆتام بیری ژن کوژ دەسووتێنم پرشکێکم لە دێرسیمە وەک ساکینە پرشکێکم لەیلا ئاسای خانەقینە پرشکێتر وەک شیرین و زەینەبەکەی ڕۆژهەڵاتە و ئەوی ترم وەک هەڤرینە و شاجوانەکەی سلێمانی و ئارینی جوانی عەفرینە ئەو خەڵکەی لەوێ بوون بە کزوماتیەوە دەهاتن و دادەنیشتن ئاخر دیارە زۆربەیان کە سوکاری تاوانبار و تاوان لێکراون کە هەردووکیان لە یەک خێزانن هەناسەیەکی قۆڵی هەڵکێشا و سەیرێکی هاوڕەکانی کرد ئەوان سەرقاڵی گفتوگۆی کەیسەکە بوون لە ناو یەکدا پێشبینیان بۆ کۆتا بڕیاری دادگارە کرد دوو پۆلیس تاوانباریان هێنایە ژوورەوە بە کەلەپچەکراوی کە گەشتە نزیکیان لەژێر چاوەوە سەیرێکی تاوانبارەکەی کرد دەم و چاوێکی گرژومۆن و پڕبوون لە ڕق سەیری دەستە کەلەپچەکراوەکانی کرد لەبەر چاوی خوێنیان لێ دەچۆڕا خێرا چاوی لەسەری لابرد بە بەردەمیاندا تیان پەڕاند و خستیانە ناو قەفەسی تاوانبارانەوە هەستێکی زۆر ناخۆش بوو یەکەم جارە لە ڕاستیدا تاوانبارێک ببینێت کە مرۆڤێکی کوشتووە Çaldı.